خۆشەویستان بابەتی یەکەمی ئەمڕۆمان ڕاستکردنەوەی ددانەکانە، دەپرسین ئاخۆ نوێترین تەکنیک و ڕێگاکان چین، ئەو هۆکارانە چین کە دەبنە هۆی ناڕێکی ددانەکان و ڕاستکردنەوەکان بە چ شێوازێک دەبێت، چەندێکی پێدەچێت، ئایا هەموو کەسێک دەتوانێت ئەنجامی بدا؟ چەندین پرسیار تاوتوێ دەکەین سەبارەت بەم تەوەرە لەگەڵ میوانێک کە ئەویش دکتۆر بەختیار ئازاد زەنگەنەیە، ماستەرە لە ڕاستکردنەوەی ددان. کاک دکتۆر بەخێر بێی، سپاس زۆر بەخێر بێی. بۆ سپاس، سپاس بۆ سپاس بۆ بەرنامەکەتان. کاک دکتۆر بزانین ڕاستکردنەوەی ددان چیە و کێ دەتوانێت ئەنجامی بدات؟ بەڵێ ئاشکرایە ڕاستکردنەوەی ددان بەشێکە لە بەشەکانی پزیشکی ددان، لە ناڕێکی دانەکان ئەکۆڵێتەوە، تەنها دانەکانیش نا بەڵکو شەویلگە و ڕوش دەگرێتەوە. ئەو کەسانەی کە ئەتوانن ڕاستکردنەوەی دان ئەنجام بدەن لە هەموو تەمەنێکا گونجاوە ڕاستکردنەوەی ددان، بەو مەرجەی کەسەکە دانەکانی تەندروست بێ و پوکی تەندروست بێ، ئەگینا تەمەن هیچ ڕێگرێک نییە لە هەموو تەمەنێکا ڕاستکردنەوەی دان ئەتوانرێت ئەنجام بدرێت. یانی بۆ نمونە ببورە ئەگەر زۆر زۆر مناڵ بێ ئەو منداڵە دانە هەمیشەیەکانی ناس بێ ئەتوانین بۆ نمونە ڕاستکردنەوەی بە دانی گوێرەی بکەین؟ ستانداردی عالەمی و بە گوێرەی ئەو ڕێکخراوی ڕاستکردنەوەی ددانی ئەمریکی کە ستانداردێکیان داناوە باشترین تەمەن بۆ کەسێک کە سەردانی دکتۆری دان ڕاستکردنەوە بکات تەمەنی حەوت ساڵیە ئەو ئەو کاتی کە دانی یەکەمی هەمیشەیەکەی یەت یانی باشترین کات ئەو کاتەیە بۆی پزیشکی ڕاستکردنەوەی دان کەسەکە ببینێ مناڵەکە ببینێ چونکە ئەگەر ناڕێکیەک شتێک هەبێت لەو تەمەنەوە بە ئاشکرایی هەستی پێکرێ ئەتوانرێت ڕێگری لێ بکرێ بۆی لە تەمەنێکی گەورەترا کێشەکە گەورەتر نەبێت ئەتوانرێت هەر زوو ڕێگری لێ بکرێ و کەسەکە بێ بە خاوەنی دەمودانێکی ڕێک و جوان و باشترین تەمەنیش بۆی کە سەردان بکرێ و ئاگاداری بکرێ و ڕێگری بکرێ لە ناڕێکی دان تەمەنی هەشت بۆ دوانزە ساڵیە یانی ئەو تەمەنە زۆر زۆر گونجاوە ڕاستە نەتوان ناتوانرێت لەو کاتەیا مەسەلەن بە تەلی دان ڕاستکردنەوە ئیشی بۆ بکرێت بەڵام کۆمەڵێ جیهاز و دەزگای و شتی تایبەت هەیە ئەتوانرێت بۆ بۆ دەزگایانە کار بۆ مناڵەکە بکرێت بۆ کەسەکە. زۆر باشە کاک دکتۆر باس لە هۆکارەکانی بکەین بۆچی ددانەکان ناڕێک دەبن ینی هۆکار بۆچی دەگەڕێتەوە؟ هەندێک کات زگماکییە کەسەکە بڵێن شەویلگەی بچووکترە لە چاو حەجمی دانەکانی، دانەکان گەورەترن لە شەویلگەی جیان نابێتەوە مەجبور دانەکان ئەچنە سەر یەک و ناڕێکەبن. هەندێک جار بەهۆی زوو کێشانی دانە شیریەکانەوە دایک و باوکەکە ئەوەندە گرنگی بە مناڵەکان نایەن لە کاتی خۆیان بیبەن سەردانی پزیشکی ددانی پێ بکەن دانە شیریەکان زوو لە زووتر لە کاتی خۆیان ئەکەون بۆیە دانە هەمیشەیەکان بە ناڕێکی سەر دەرێنن. هەندێک خووی ترمان هەیە کەسەکە بۆ نمونە مناڵ لە تەمەنی هەر زووە دەستەکا بە پەنجە مژین یان قەڵەم کردن بە دەمە، ئەو خووانەش هەم دیسان ئەبنە هۆی ناڕێکی. لە هەموومانە گرنگتر ئەوانەی کە بە دەم هەناسە یان بە لووت هەناسەن یان کێشەی لووتیان هەیە، لووتیان گیراوە یان لووتیان شکاوە، ناچار ئەبن بە دەم هەناسە بن، بۆیە بەردەوام زۆربەی کاتەکان بە تایبەتی لە کاتی خەوتنا دەمیان کراوەیە. کە دەمیان کراوە بێت و هەناسە لە ڕێی دەمەوە ئەیەن، دانەکانیان ناڕێک ئەبێ، بگرە شەویلگەشیان ناڕێک ئەبێ، ڕوخساریشیان تێکەچێ لەگەڵی. ئەمە بۆ هەموو تەمەنێک گونجاوە یانی ئەم هەناسەدانە یان لە مناڵانە زیاتر وای لێکات کە دەم و چاو و شەویلگە و ددانەکانی تێک بچێ؟ هەناسەدان بە دەم لە تەمەنێکی مناڵیەوە دەست پێکا بەڵام گرنگ ئەوەیە کە دەستنیشان بکرێ و چارەسەری پێویستی بۆ بکرێ ئەگەر نا هەر بەردەوام بێت لەگەڵی بە دڵنیایی لە هەر تەمەنێکا بێت زیانێکی زۆر زۆر ئەیات حەتا شکڵی دەموچاوی کەسەکە ئەگۆڕێت باریک و درێژ ئەبێت کەمێک دانەکانی زۆر دوورەکەونەوە لە یەک قسەکردنیشی جوان نابێت شکڵی دەموچاو و ڕوخساریشی جوان نابێت. کاک دکتۆر ئێمە لە ڕاستکردنەوەی دانە تەنها مەبەستمان تەلە ینی زۆربەمان هەر کە باسی دان ڕاستکردنەوە کرێک سەر خیاڵمان بۆ لای ئەو تەلانە ناچێ کە چارەخواز ئەیکات یان ڕێکار و تەکنیکی تریش بەڵێ بەڵێ ڕێگەی تر هەیە هەرچەنە وا باس دەکرێت کە بۆ ئێرە تازە بێ بەڵام خۆی وەکو زانستی پزیشکی ڕاستکردنەوەی دان تازە نییە دەمێکە هەیە ڕێگەی ڕاستکردنەوە بە تەقویمی شەفاف، بە کیفی شەفاف و نادیار، بۆ وڵاتی خۆمان کەمێک تازە دەرەکەوێ و خەڵک تازە پێی ئاشنا بووە و کەمتریش بڵێین ڕووی تێکا و بەکاریێنێ، بەڵام خۆی دەمێکە هەیە و شتێکی کۆنە و ئەوانە. ئەوە یەکێکە لە ڕێگاکان، ڕێگای ڕاستکردنەوەی دان بە ڕێگەی کیفی نادیار و شەفاف. ڕێگایەکی ترمان هەیە دانانی تەلەکانە لە دیوی ناوەوە. یانی هیچ شێوەیەک دیار نییە یان لە دیوی دەرەوە نییە، بەڵام ئەمانە هەردوو ئەم دوو ڕێگایە زۆر وردن پێویستیان بە تەکنیکی زۆر دەقیق و ورد و ئانە هەیە کەسەکەش پێویستە کە هاوکار بێت یانی هەر هەر پزیشکەکە بە تەنها بەرپرس نییە لەمە چونکە هەردوو تەقویمی شەفافەکەش و ئەوی دیوی ناوەش پێویستی بە هاوکاریەکی زۆر زۆری چارەخوازەکە هەیە. ڕێککردنەوەی ددانەکان کاتەکەی بە گوێرەی ئەو ددانانەیە کە ناڕێکیان هەیە بە گوێرەی چییە چۆن؟ ئەکرێ یانی زووتر؟ کاتەکە کۆمەڵێک هۆکار دەورە بینێت، یەکەم تەمەنی کەسەکە، هەتا تەمەنێکی زووتر بێت زووتر تەواو بێت، دووەم جۆری ناڕێکیەکە، ناڕێکی وامان هەیە لەوانەیە بە کاتێکی کەم بە شەش حەوت مانگێک ڕێک ببێتەوە، ناڕێکی وامان هەیە ئەسڵەن بە دوو ساڵ بۆ سێ ساڵ ئینجا ڕێک ئەبێتەوە، ئەسڵەن ناڕێکی واشمان هەیە پێویست دەکات نەشتەرگەریشی لەگەڵا بکرێت، شەویلگەی سەرەوە یان خوارەوە ئەشکێنرێ ئەیهێنرێتە پێشەوە یان ئەبرێتە دوا، بۆیە ئەم کاتەکە بە گوێرەی تەمەنەکە، بە گوێرەی جۆری ناڕێکیەکە، بەگوێرەی هاوکاریکردنی چارەسەرخوازەکە، مەسەن تا چەند لە مەوعیدەکانی خۆیا سەردانی پزیشکەکەی ئەکات، تا چەند گوێڕایەڵ ڕێنمایەکان، ئەوانە هەر هەمووی دەستنیشانی ئەوە ئەکەن کە کەی تەواو بێ ئیشەکەی. کاک دکتۆر هیچ کەسێ هەیە نەتوانێ ڕاستکردنەوە ئەنجام بدا بۆ نمونە نەخۆشیەکی هەبێ یان شێوازی دانەکانی بە جۆرێک بێ نەتوانرێ چارەسەر بکرێ؟ بەڵێ ئەوانەی کە نەخۆشی درێژخایەنیان هەیە بەتایبەتی ئەوانەی کە تۆزێ شەکرەیان هەیە و شەکرەکەیان کۆنتڕۆڵ نیە پوکیان زۆر شلە ئێسقانیان زۆر داوابەزێ دانەکان تەحەمولی ئەو وینە ناکەن ئەو زەختە چونکە ڕاستکردنەوەی دان بەو شێوەیە پاڵنان و ڕاکێشانە کۆمەڵە دان پاڵ پێوەنرێ کۆمەڵە دان ڕائەکێشرێ ئەوانەشی ئاشکرایە ئەوانەی کە نەخۆشی شەکرەیان تۆزێ پوکیان داوە بەس دانەکانیان بڵێن جوڵەیەکی زۆری تیا لەبەرئەوە تەحەمولی ئەو ڕاکێشان و پاڵنانی دان ڕاستکردنەوە ناکەن یا هەندێ نەخۆشی ترمان هەیە کە کێشەی ئێسقانیان هەیە ئێسقانیان پتەوە هەندێ هەمانە بە عەکسەوە ئێسقانیان نەرمە بڵێن یان کۆمەڵە عیلاج و دەرمانی تایبەت ئەخۆن کە پزیشکی گشتی و ئەوانە زیاتر بۆیان ئەنووسن کاریگەری هەیە لەسەر ئێسقان ئەوانەش هەم دیسان ئیشی دان ڕاستکردنەوە بۆیان تۆزێک سەختە. بەڵام دەکرێت یانی بۆیان بکرێت؟ ئەگەر بکرێت ئەبێت بە چۆن بە هاوکاری نێوان پزیشکی ددان و پزیشکی گشتیەکەی بێت. لەهەندێک حاڵەتدا پێم وابێ ئەبێت هەندێک دانیش هەیە دەربهێنرێت ئەمەش مومکینە ڕووبات. بەڵێ ئەوانەی کە ناڕێکی دانەکانیان قەرەباڵخی دانەکانیان زۆر زۆرە جاری وایە بەس لە سەرەوە دوو دانیان بۆ لە شەویلگەی سەرەوە دوو دانە کێشتێ جاری وایە نا بە پێچەوانە لە شەویلگەی خوارەوە دوو دانە کێشتێ جاری وایە نەخێر چوار دانە کێشتێ دوان لە سەرەوە دوان لە خوارەوە ئەوە ناڕێکی دانەکە دیاریەکە یا بەرزی شەویلگەکە ئەوانەی کە شەویلگەی سەرەوەیان بەرزە و لە پێشەوەیە بە شێوەیەکی گشتی ئێمە لە شەویلگەی سەرەوە ناچارە بین دوو دانیان بۆ بکێشین. کاک تۆر زۆر جارە بینین کاتێک تەل دانرێ بۆ چارەخوازێک بەشی سەرەوەی دانەکەیتی یان تەنها بەشی خوارەوەی واتە دوابەدوای یەک ئاکرێ واتە کە ئەمیان تەواو بوو ئینجا ئەوی تریان یەت ئێوە ئەمە چۆن چارەسەر دەکەن پێویستەکە کە هەردووکیان بێکەوە بێ یان بەجیا بەجیا بۆ ئەوەی کە دانەکە زووتر باشتر بێتەوە. خۆی ڕێگە ڕاستەکە بەو شێوەیە کە هەردوو شێلگەکە بەیەکەوە دابنرێن، بەڵام ئێمە هەندێ جار یەک دوو مانگی بەین ئەخەین، لەبەرچی؟ جاری یەکەم کە دانرێت شتێکی نامۆیە و تازەیە بۆ کەسەکە، تا ڕایەت لەگەڵا یەک دوو مانگی سەرەتا تۆزێک ناخۆشە، یان جاری وایە بۆی کەسەکە مەسەن هەستیاری هەیە بۆ بەو مادەی کە ئێمە دایئەنێین، ئەگەر یەک شێلگەمان بۆ دانابێ بۆمان دەرەکەوێت زۆر زوو کە ئەیزانین بەو شێوەیە مەسەن هەستیاری پێ هەیە دوایە توانرێت لاببرێتەوە و هۆکارە زینەکەش جار بە جار مەسەلەن ناڕێکیەکە لە شێلگەی سەرەوە زیاترە تاوەکو شێلگەی خوارەوە، لەبەرئەوە زووتر دەستەکەی بەو شێلگەی کە ناڕێکیەکی زیاتری تیایە بۆی کەسەکە ناڕەحەت نەبێت پێویست ناکات هەر لە سەرەتاوە تۆ بە هەردوو شێلگەکە دەست پێ بکەیت بەڵام بە شێوەیەکی گشتی باشتر وایە هەردوو شێلگەکە بەیەکەوە دابنرێت مەگەر لە هەندێک حاڵەتە کە وەکو وتم کەسەکە بزانین هەستی هەستیاری هەبێ یان گومانی ئەو بکەین کە هەستیاری هەبێ یان کەسەکە شێلگەیەکیانی زیاتر پێویستی بە ئیشکردن تیابێ کاتی زیاتر بێت لەوانەوە دەست پێ بکرێت. مومکینە دانێک ڕاست بکرێتەوە دواتر دووبارە ناڕێکیەک دروست بێتەوە؟ بەڵێ بە دڵنیایی، کێشەی سەرەکی ئێمە لەگەڵ لەگەڵ چارەخوازەکان ئەوەیە، چونکە دوای ئەوەی کە تەلەکە لێئەکرێتەوە دان ڕاستکردنەوەکە تەواو بێت پێویست دەکات کیفێکی شەفاف لە دەم بکات پێڵێن retainer بۆی دانەکان لە شوێنی خۆیان بمێنێتەوە یان ئەو تا هەموو تەلێکی بەر کاتێک ئەبێ ئەمە بەکار بێنێ؟ 100% بۆ هەموو چارەخوازێک لە دوای لێکردنەوەی تەلەکان پێویستە لە دیوی ناوەوە یان تەلێک دابنرێت کە دانەکانی بەستێتەوە بەیەکەوە یان قاڵبێکی ئاوی شەفافە لە دەم بکرێت ئەویش ماوەکەی هەم دیسان پزیشکی پسپۆر ڕاستکردنەوەی دان دیاریەکات جاری وا پێویست دەکات دوو ساڵ سێ ساڵ جاری واش هەیە تاوەکو تەمەنی هەبێ هەمووی لە دەمیا بێ ئەو شتە هەر کاتێک چارەخوازەکە گوێڕایەڵ نەبوو ئەو تەلەی بەکار نەیەنا یا ئەو قاڵبە ئاویەی بەکار نەیەنا بە دڵنیایی دانەکانی گەڕێنەوە شوێنی خۆی و ناڕێکەبنەوە. زۆر جار لەوانەیە گلەیش لە پزیشکەکە بکەن کەوا. بە دڵنیایی کێشەمان زۆر زۆر لەگەڵ نەخۆشەوە ئیلتیزامیان نییە بۆ چونکە ئەوان پێیان وایە کە ئەو دوو ساڵە ئەو ساڵ و نیوە کە ئەو تەلەی لە دەما بوو لێی کردەوە ئیتر هەموو شتێ تەواو بووە لە کاتێکا بەو شێوەیە نییە پێویستە دوای ئەوەش follow بکرێ ئێمە بەردەوام شەش مانگ جارێک ئەیان بینینەوە نەخۆشانەی کە ئیشیان بۆ ئەکەین. زۆر باشە هەندێک کەسمان هەیە خۆمان پێیان ئەڵێین دانیان لە پێشەوە بەڵام هەستەکەین پوکەکەی بێ کە زۆر دابەزی بێ زۆر جار ئەمانە نەشتەرگەریەکەن ئەمە چێتە بابی ڕاستکردنەوەی دانەوە و شێوازی ئەنجامدانی ئەم نەشتەرگەریە چۆنە؟ بەڵێ بە دڵنیایی بەشەکەی ئێمە بە زۆری زۆر زۆر contact مان ڕەبتمان هەیە لەگەڵ بەشی نەشتەرگەری شەویلگە و ڕوو چونکە ئەوانەی کە شەویلگەیان بەرزە بە دڵنیایی بەشێکی بە تەل چاکەبێ بە ڕاستکردنەوە بەشێکیشی بە نەشتەرگەریەکە چونکە تەل. ڕاستکردنەوەی دان بەتە دانەکان زیاتر ڕێک بکاتەوە نەوەکو شەویلگەکان بەڵام ئەو بەشەی کە ئایدی شەویلگە و ئێسقان و کوکەکەیە ئەوان بە نەشتەرگەری چاکەکرێت. زۆر باشە کاک دکتۆر چەند لانی پەیوەندیشی بە بابەتەکەمان نەبێت پرسیاری ئەوە هەیە زۆر جار باس لەوە دەکرێت کە Hollywood smile ی زیانی هەیە یاخود ئەو دانانەشی کە ناڕێکە پێویستە بە تەواتی ڕێک بکرێت و دواتر ئەوەی بۆ بکرێت پەیوەندی ئەم دوانە چییە بە یەکەوە؟ ڕاست کێشەی گەورەی ئێمە ئێستا ئەوەیە لە وڵاتی خۆمانە بە تایبەتی شتەکان بە گوێرەی پسپۆڕیەکان ناڕوات یانی بەداخەوە کە وایە نابوایە وا بێت کەسێک هەرچەنە زیاتریش پەیوەندی بە هۆشیاری تاکەکانەوەیە کەسێک کە تۆزێک دانیشی ناڕێکە چێتە لای پزیشکێک جارێ پزیشکەکە یەکسەری لەوانەیە پێشنیاری Hollywood smile ی بۆ بکات، بە Hollywood smile ەکە و ناڕێکیەشی بۆ داپۆشێت، بەڵام بەڕاستی ئەوە شتە ڕاستەکە نیە، شتە زانستیەکە نیە، ڕێگە ڕاستە و زانستیەکە بەو شێوەیە کە سەرەتا پێویستە دانەکان ڕێک بکرێنەوە، پاشان دوایەوە جاری وایە ئەسڵەن پێویستی لەوانەیە بە Hollywood smile و بە جوانکاری و بەو شتانە هەر نەبێت کە ڕێک بکرێتەوە، لەبەر ناڕێکەکەی ناشرین دەرەکەوێت. لەبەرئەوە ڕێگە ڕاستەکە بەو شێوەیە سەرەتا دان ڕاستکردنەوە بکرێت، ئەگەر ڕاوێژ بە نەخۆشەکە و بە چارەخوازەکە کرێ گەر بە نەتیجەکەی ڕازی بوو کێشەی نەبوو پێویست بە Hollywood smile ناکا، بەڵام خەڵکی خۆمان ئێستا یەکسەری بازیا بەسەرەوە خەتووە زۆر باشە زیانەکەی چیە بۆ منە من دانم ڕێک نەبووە و Hollywood smile م کردووە. Hollywood smile ەکە دانەکان دائەپۆشێ لە بەشی سەرەوە لەوانەیە ئەو کاتە ئەو شوێنانەی کە ناڕێکن خواردنی تیا مێنێتەوە بە دڵنیایی سەڵە سەهی بە هیچ شێوە پاک نابێتەوە کە خوارد نەمێنێتەوە لە ژێرەوە دانەکان ئەبێ بە کلۆریکە دوای دوو سێ ساڵێک دوای ماوەیەکی کەم چارخوازەکەەوە نازانێت دانەکانی خۆشی لە دەست ئەیات نەک هەر نەتیجەیەکی جوانی نابێ ئەسڵەن دانەکان. داتاشرێ پێم وابێت دواتر. بۆ Hollywood smile ئەو ئەگەر ئەگەر دانەکان خۆیان ڕێک بن هیچی ناوێت لەسەر ئەو یەکسەری توێژاڵێکی تەنکە دائەنرێت قاڵبێکی بۆ گرێ دائەنرێت بەڵام کە دانەکان ناڕێک بێ ئەوەش هەم دیسان زێرێکی ترە ناچارە بێ پزیشکەکە ئەو دانانەی کە بەرزن تۆزێکیان لێ دابتاشرێت تۆزێکیان لێ کەم کرێتەوە ئەوانەی کە نزمن بۆی زیاد بکرێ ئەمەش هەردووکی یانی هەردوو خطوەکە زەرەر بە دانەکە ئەگەیەنێ ئەبێتە هۆی کۆبوونەوەی خۆراک لە ژێری و درەنگ پاکبوونەوە و ناڕەحەت پاکبوونەوە و کلۆری دروست ئەکات لە مستەقبەلا. کاک دکتۆر مادەم هەر باس لە ڕێککردنەوە ئەکەین ئەو ماوەی کە من ڕێککردنەوە ئەکەم بۆ دانەکەم و تەلی تایە پێویستە چۆن دانەکانم پارێزن زۆرێک لە چارەخوازان لەو ماوەیەدا ڕەنگە دانەکەیان بە باشی نەپارێزن یاخود نەیشۆن یان کۆمەڵێک تەکنیک هەیە یان تەلەکەی بەر ببێ بەڵێ پێویستە کات چارەخواز لەم فەترەیە چی بکات چۆن دانەکەی بپارێزێت؟ کێشەی ڕۆژانەی ئێمە لەگەڵ چارەخوازەکان ئەوەیە بەردەوام ئێمە دوای ئەوەی کە تەلەکەی بۆ دانێن قەیمەکەی بۆ دانێن ڕێنمایی تەواوی ئێنێ کە چۆن نان بخوات چی بخوات چی نەخوات چۆن دانی بشوات چۆن سەردانمان بکاتەوە هەموو ئەم ڕێنمایانەی پێوتن سەرەڕای ئەمە بە ڤیدیۆش پیشانیان نین حەتا لە ئەکاونت و شتی خۆمانە مەسەن بۆمان داناون بە ڤیدیۆ کە سەیری بکەن یان ڕێنماییان ئەکەین کە لە یوتیوب خۆیان سەیری بکەن شێوازی شتنەکەی زۆر زۆر جیاوازە لەگەڵ شێوازی شتنی کەسێکی ئاسایی بەلانی کەمەوە کەسێکی ئاسایی کە کەسێک کە تەلی لە دەما بیۆدان بشوات ئەبێت چوار بۆ پێنج دەقەی پێ بچێت ئەبێ دوای هەموو ژەمە نان خواردنێک بیشوات کەسی وایە لەوانەیە دوو جار لە ڕۆژێکا نان بخوا کەسی وایە لەوانەیە پێنج جار نان بخوا لەبەرئەوە بێ پێنج جار دانی بشوا شەوانە بێ پێش خەوتن بیشوا فڵچەیەکی تایبەتی خۆشی هەیە بۆ پاکردنەوەی بینی نقێمەکان یعنی دانیشتنی کەسێک کە تەلی لە دەما بێت زۆر جیاوازە لە دانیشتنی کەسێک کە تەلی لە دەما نەبێت. کاک دکتۆر زۆر جار باس لەوە دەکەن هەر لەوانەشە پەیوەندی بەو نەشوشتنەوە بێت بۆنی دەم دروست دەبێت بەهۆی چیەوە یانی زۆر جار 100% پەیوەندی هەیە چونکە کە نەخێمەکان دانرێت و ئەو تەلە دانرێت ئاڵۆزیەکی زۆر دروست دەبێت لەوێ هەندێک جار لەگەڵ تەلەکان پێویستە کە هەندێک شتی لولپێچی و ئیسپرینگ و شتیش بەکارێن کە ئەمانە هۆکارێکن بۆ مانەوەی خۆراک لەسەر دانەکە یعنی جاری وایە کەسەکە کێ بۆ لەو باشکرا هەستی بێگەی کە خواردنەکەی پێوە یعنی لە دوور ئەبینرێ کە خواردنەکە بە تەلوینەکە ئەم خواردنەش کامێنێتەوە تەبعەن بە مروری زەمەن ئەبێ بە بۆنی ناخۆشی ناودەم. زۆر باش کاک دکتۆر ئەو کەسانی کە ڕاستکردنەوە ئەنجام دەدەن دەتوان لەو ماوەدا هیچ شتێک بخۆن یان یان هەنێ شت هەیە دەکرێ یان نابێ بخورێت؟ ئێمە وەکو پێم وتن پێشتر ڕێنمایی تەواویان ئەینێ لەسەر ئەوەی چی بخۆن و چی نەخۆن خواردنە ڕەق و جیڕەکان پێویستە کات لەت لەت کرێ بچوک کرێتەوە بە دانەکانی دواوە زیاتر بخورێ نەک بە دانەکانی پێشەوە چونکە گاز گرتنی ڕاستەوخۆ بە دانەکانی پێشەوە نقێمەکان لێکاتەوە کە ئەوەش کێشەیەکی تری ئێمەیە ڕۆژانە لەگەڵ نەخۆشەکانا توشمان ئەبێ نقێمەکانیان نەکەوێ و ناچار بین بۆیان دابنێینەوە وەکو خواردن ئەتوانێ هەموو شتێ بخوا بەڵام بەو مەرجانەی کە ئێمە پێی ئەڵێین لەسەر خۆ نان بخوات پارووی بچووک بکات خواردنە ڕەق و جیڕەکان لەت لەت کات بە دانەکانی دوای بیخوا دی ناتوانێ هەموو شت بخوات. کاک دکتۆر هەنێک نەخۆش هەیە توشی وەسوەسە دەبێت یانی زۆر بیری لێکاتەوە هەموو ڕۆژێ چێتە بەردەم ئاوێنە بزانە دانەکانی کەی ڕێکەبنەوە ئەمە یانی کاتیە وانە گەر کەمێک باس لەوە بکەین بۆی کە ئەو کەسانەشی کە دایان ناوە. دوور بن لەو وەسوەسەیە. کەسی وا هەیە جارێ هەر سەرەتایەتی ئێمە کە نەخۆشیە بۆ لامان یەکسەری پێ ئەڵێین کە مەسەلەن ئیشەکەی چەنی پێ ئەچێت چەنی تێ ئەچێ هەموو ڕێنمایەکانی پێ ئەڵێین بە تەواوی مناقەشەی لەگەڵ ئەکەین کە چی بۆ ئەکەین و نەتیجەکەی چۆن دەرەچێ هەموو شتانەی پێ ئەڵێین ئیتفاقمان کردووە لەگەڵی کە ئیشەکەی ئەم بڵێن بە دوو ساڵ تەواو بێ کەچی دوای دوو مانگ لە دانانەکەی پێمان ئەڵێ دکتۆر کەی لیکەینە ئەڵێم ئێمە ڕێککەوتین کە ئیشەی تۆ دوو ساڵی پێ ئەچێ نابێ پەلە بکەی زیاتر کاریگەری خەڵکی لەسەرە یانی مەسەن کە ئەچێتە جاری وایە لە مەکتەب مناڵەکە یان لە دەرەوە لەم لە خەڵک قسە ئەکا و کەی لێکەیتەوە کەی وابێ کەی دانەکان ڕێکەبێتەوە ئەمانیش لەلایان ئەبێ بە قەلەقی و واسواس و ئەوانە زوو زوو پرسیار لێمان ئەکەن و کەی ئیشەکەمان تەواو بێ کەی لێکەینەوە لە کاتێکا لەوانەیە لە سەرەتای چارەسەرەکەشیا بێ. لەم نێوەندەدا گرنگە کە بەس گوێ بۆ پزیشکەکە بگرێت یانی. بە دڵنیایی ئێمە سەرەتا لەگەڵ نەخۆشەکانیش ئیتیفاق ئەکەین پێیان ئەڵێین کە چەنی پێ ئەچێ بە تەقریبی لەوانەیە دوو سێ مانگ کەمتر یا زیاتری پێ بچێ بەڵام لە سەرەتاوە بە کەسەکە ئەڵێین کە چەنی پێ ئەچێ چەنی تێ هەموو ڕێنمایەکانی پێ ئەڵێین بە ئەوەی کەسەکە. کورد وتەنی کاتێکی وێ کە ئەچێتە سەر سکی خۆی ئەو تەلە پێم وابێ بیدایەتە کەمێک ناڕەحەتیەکی هەیە. بە دڵنیایی دوو سێ ڕۆژی سەرەتا کەمە ئازاریش دروست ئەکا بە نەخۆشەکان ئەڵێن ئەگەر ئازارەکە بەو شێوە بوو کە توانات نەبوو مەسەن تەحەمولی کەی ئەتوانی سوود لە ئازارشکێن وەربگری بەڵام بە شێوەیەکی گشتی بۆ کەسانی کە خواروخێچی و ناڕێکی گوینەکانیان زۆر زۆر نییە ئازارەکە ئەوەنە زۆر نییە کە بەسەن تەحەمول نەکرێ بەڵام ئەوانەی کە ناڕێکەکانیان زۆر زۆرە و پێویستەکە ئەمەش زەختێکی زیاتر بەکاربێنە سەر دانەکان دوو سێ ڕۆژی سەرەتا سووکە ئازارێکیان هەبێ و پێویستیان بە ئازارشکێن هەبێت. کاک دکتۆر لە ڕووی نرخ و چارەسەرەکەیەوە واتە چارەسەری چارەسەرەکەیەوە دەبینی نرخەکانی جیاوازن ئەمە بەهۆی شێوازی ڕاستکردنەوەکە یاخود دەکرێت quality ئەو بابەتانی کە بەکاریەت بۆ ڕاستکردنەوەی دانەکە ئەوەش بگۆڕێت. بواری پزیشکیش وەک هەموو بوارەکانی تر بەدەر نییە لەوەی کە مەسەن quality شتەکان باش بێ یان خراپ بێ لێرەشا بە هەمان شێوە شتانە هەیە بەڵام من وەکو خۆم پزیشکی پسپۆر ڕاستکردنی دانم لە سەنتەری ددانی بەخشین لە نەخۆشخانەی بەخشین ئێمە بڵێین نرخەکانمان سابت کردووە جێگیر کردووە بە گوێرەی حاڵەتەکان دامان ناوە بۆ حاڵەتی زۆر قورس چەنە بۆ حاڵەتی مامناوەند و بۆ حاڵەتی ئاسایی سعرەکان لای ئێمە سابتە و بەڵام بەرزترین quality موادیش بەکارین ئەمە ئەوە نەگەیانێ مەسەن کە تۆزێ نرخەکانمان کەمە موادەکان خراپ بن یان شتێ خوانەخواستە بەرزترین quality مواد بەکارێنین نرخەکانمان سابت کردووە بەڵام لە شوێنانی تر لەوانەیە بە گوێرەی شوێنەکە و بە گوێرەی پزیشکەکە و بە گوێرەی ئەو موادەی کە بەکاریێنێ بەڕاستی بەرز و نزمییەکی زۆر زۆر هەیە لە نرخەکانا بەڕاستی. ئەگەر لەو ماوەیە کە ئێمە بۆ منە تەلی دانمان دانابوو یان لە ماوەی ڕاستکردنەوەی دانەکەیا تووشی گرفتێک بووین لەوانە کلۆر بوون ئازارێکی ددان دەتوانین چارەسەر وەربگرین لەو کاتەیان سەختە چارەسەر وەرگرتن؟ ئێمە پێش ئەوەی دەست کەین بە کرداری ڕاستکردنەوەی دانەکە نەخۆشی نەخۆشەکانی خۆمان نێرین بۆ لای پزیشکی پسپۆر پڕکردنەوەی ددان بۆی هەر کلۆریەکی هەبێ هەر کێشەیەکی هەبێ هەتا بۆ پاکردنەوەش ئەیان نێرین پڕکردنەوەکان و پاکردنەوەکان هەمووی ئەنجامەدا ئینجا هەیە بۆ لای ئێمە بەڵام لەبەر ئەوەی کە ڕاستکردنەوەی دان درێژخایەنە ساڵ و نیوە دوو ساڵ جاری وا زیاتر یان کەمترە خایەنێت ئیحتیمالی هەیە لەو کاتەی هەم دیسان تووشی کلۆربوون و کێشەی پووک و ئەو شتانە بێتەوە لەبەرئەوە زۆر ئاساییە توانێ سەردانی دکتۆری دان پڕکردنەوە کا و پڕکردنەوەکانی بکا هەندێ جار تەلەکە ئەبێ بە ڕێگر ئێمە لەو کاتەیا تەلەکە لائەبەین نقێمەکە لابەین نەخۆ دکتۆرەکە دانەکەی بۆ پڕەکات دووبارە سەردانمان ئەکاتەوە بۆی دائەنێینەوە. کاک دکتۆر لە هەنێ حاڵەتا لە هەنێ تەمەنا هەیە نەخۆش هەست دەکا کە وردە و دەخەریکە شوێنێکی دانەکانی ناڕێکی دروستە بێ ئەمە بۆچی ئەگەڕێتەوە زۆر باس لەوە دەکەن کە بۆ نمونە بە گوێرەی تەمەنی خەریکە دانێکی ینی خوارە بێت یان ئەوە بێت ئەمە مومکینە ڕووبات؟ زیاتر خەڵک لە بیرۆکەی خەڵک لەوەیە کە ئەڵێ دانە عەقڵیەکەم کەیەت لە تەمەنی 19 ساڵ و 20 ساڵەوە ئەڵێن کە دانە عەقڵیەکانمان نیە دانە ژیریەکانمان پاڵ بە دانەکانی پێشەوەمانە نیە بۆی کە ناڕێک بن و بچنە سەر یەک بەڵام لە ڕووە زانستیەکەوە هیچ پەیوەندیەکی ئەوتۆ نیە لە بەینی دانی ژیری و ناڕێکی دانەکانە بەڵام بیرۆکەی خەڵک وایە هەرچەند ئێمە لەگەڵ چارەخوازەکانیش دایمەن پێیان ئەڵێن کە شتەکە لەو شێوەیە نیە بەڵام خەڵک بەڵێ بەو شێوە بیرەکاتەوە کە تا تەمەنی تۆزێک کە چێتە سەرەوە دانە ژیریەکان یەن تۆزێک ناڕێکی لە بەین کاک دانەکان دکتۆر دروست. تا چەند گرنگە دایکان و باوکان ئاگاداری ئەم خاڵە بن بۆ نمونە لە منداڵی و منداڵەکەی دەزانێت کە بە دەم هەناسەیە یان کێشەیەکی جیوبی هەیە یان شتێک لەو بابەتە تا چەند گرنگە زوو چارەسەری ئەم بکا بۆی کە نەبێتە بایسەوی کە دانەکانی ناڕێک بن یاخود شەویلگەی ناڕێک بێ زۆر زۆر بە کەمی هەیە وشیاری ئەوەی هەبێت کە ئەم هەناسەدانە پەیوەندی بە دانەوە هەبێ. ئەو دایک و باوکانەی کە مناڵەکانیانن بەداخەوە هەندێکیان ئەسڵەن ئینکاری ئەوە ئەکەن کە مناڵەکەی بەدەم هەناسە ئێمە تووشی ئەو کێشەیە بووین لەگەڵە بەڵام بە ڕێگەی زانستی بۆیە سەلمێنین کە بەدەم هەناسە ئەیە چونکە چەند کردارێک هەیە ئەنجامین بە دڵنیایی یەکسەری هەستی پێکەین کە بەدەم هەناسەیە refer ەکەین ئەنێرین بۆ لای پزیشکی قوڕگ و گوێ و لووت. جاری وای حاڵەتەکەوە ناسانە لەوانەیە بە بە چەند قەترەیەک مەسەلەن بە چەند دەرمانێکی بەسیت ڕێگری لێ بکرێت و کێشەکەی حەل ببێت بەڵام مشکیلەکە لەگەڵ دایک و باوکەکەیە ئەوەندە هۆشیاریان نییە کە وابزان پەیوەندی ڕاستەوخۆ هەیە لە نێوان هەناسەدان و ناڕێکی دەم و دان و شەویلگە یان جاری وای وەکو وتم ئینکاری ئەکەن کە مناڵەکەیان لەو شێوەیە چونکە پێیان وایە مناڵەکەیان هیچ مشکیلەیەکی نییە لوتی هیچ کێشەیەکی نییە یان لەوانەیە بترسن لە لەوەی کە سەردانی قوڕگجوێ لوت کە مەسەلەن لوتی عەمەلیاتی بوو یان شتێ بەڵام ئێمە دایمەن دڵنەواییان ئەکەین پێیان ئەڵێین بەرچاوڕوونیان نێنێ وەکو وتم خۆشبەختانە زۆربەی کاتەکانیش بە قەترەیەک بە چارەسەرێکی بەسیت مناڵەکە ڕزگاری ئەبێت. کاک تۆر تام دواییانەش من لاین لە زۆر دایک و باوکم 20 کە با مناڵەکەمان گەورە بێ ئەو کاتە ئێمە ڕاستکردنەوەی ددانی بۆ ئەنجام ئەدەین حەزەکەم ئەو هۆشیاریەش بگەیەنی یانی دەکرێت ئەگەر منداڵێک گرفتێکی لە ددانەکانیا هەبێ لە تەمەنێکی زووە چارەسەر بکرێت و نەگاتە گەورەبوون بۆی لەگەڵ ئەو گرفتەیا بمێنێتەوە. وەڵای بەداخەوەش هەم چەنێکی ترە لە کێشەکان زۆربەی ئەو دایک و باوکانەی کە یەتە لامان جاری وایە یانی بەداخەوە سەردانی پزیشکی تریشی کردوە حەتا دکتۆرەکانی تریش پێیان وتوە تا تۆزێک گەورە ئەبێ ئینجا بیبەوە لای پزیشکی ڕاستکردنەوەی ددان چونکە پزیشکی ڕاستکردنەوەی ددان پسپۆڕیەکە یانی پێویستە بەجیا بخوێنرێت جاری وایە پزیشکی گشتی ددان ئەو زانیاریە وردەی نییە کە پزیشکی پسپۆڕی ڕاستکردنەوەی ددان هەیەتی، یانی دایک و باوکەکەت لەوانەیە پێشتر سەردانی پزیشکیشیان کردبێ، ئەوە هیچ لەناو کۆمەڵگای ئەو بیرۆکەیە هەیە، ئەو ئیعتیقاد و باوەڕە هەیە کە بەڵێ یانی مەعەلەسەف جاری وایە یان پزیشکی گشتییە یان پزیشکی ددانە بۆ نمونە پێی وتووە جارێ زووە مناڵەکە، بەڵام لە کاتێکا بەو شێوەیە نییە، ئەو چارەسەرانەی کە لە خوار تەمەنی دوانزە ساڵی ئەکرێت زۆر زۆر کاریگەرتر و باشترن لەو چارەسەرانەی کە لە سەروو تەمەنی دوانزە ساڵەوە ئەکرێت. باشە کاک تۆر ڕاستکردنەوەی ددان و بەکارهێنانی تەل و ئەم بابەتانەی کە بۆ ڕاستکردنەوە ئەنجام دەدرێ دەبێتە هیچ گرفتێک بۆ پوکەکانمان بۆ نەخۆشی تر کە هەستیاریمان بۆ دروست کا چوزانم لەو ماوەیەدا. ڕاستکردنەوەی ددان ڕاستە بڵێین ئەنجامێکی جوانی ئەبێت و کەسەکە مەسەڵەن مورتاح ئەبێ بە دەمودانێکی ڕێک و ئانە و باوەڕ بەخۆبوونێکی زیاتری ئەبێ و ئانە بەڵام لە ماوەی ئەو فەترە زەمەنەی کە سەردانی پزیشکی پسپۆڕ ڕاستکردنەوەی ددان ئەکات ئەگەر ڕێنمایەکان وەکو خۆی جێبەجێ نەکات بە دڵنیایی کۆمەڵێک کێشەی گەورەی بۆ دروست دەبێت لەوانە کلۆری دانەکان چونکە وەکو وتمان خواردن لەسەر نقێم و تەلەکان ئەمێنێتەوە گەر پاک نەکرێتەوە لە ماوەیەکە وردە وردە ئەبێت بە کلۆری ئەبێت بە کلس بۆنی دەم دروست دەکات بۆ نمونە پوکی خوێنی لێ ئاوسێت ئەگەر هەموو ئەمانە پەیوەندی بەوە هەیە تا چەند چارەخوازەکە ڕێنمایەکانی پزیشکەکەی جێبەجێ کات یان نا. خۆی تا تا چەند گرنگیشە پێش ئەوەی کە تەلەکە دابنێت پڕکردنەوەیەک کێشە و گرفتێک هەڵکێشانی دانێک گەر پێویست بێت ئەمانە ئەنجام بدرێت دواتر ئەو تەلەی بۆ بکرێت. وەکو ئاماژەم پێکرد پێشتریش ئێمە یەکەم جار بەو شێوەیەکین کە کەسەکە یە بۆ لامان مناقەشەی لەگەڵەکەین بۆی ڕوون دەکەینەوە حاڵەتەکەت چییە چۆن چارەسەرەبێ بە چ ڕێگایەک چەنی پێچ هەموو ئەوانەی پێ ئەڵێین دوای ئەوەی نێرین بۆ گرتنی تیشک پێویستی بە تیشکێک هەبێ بۆی کەین دوای ئەوەی نێرین بۆ فەحسی ڤایرۆس وانە و لە هەمان کاتا ئیشی نێرین بۆ لای پزیشکی پڕکردنەوەی ددان هەرچی دانی کلۆریە پێویستە پڕی کاتەوە هەرچەندە جاری وایە کلۆرەکان بەسیتن کەمن ئەوەندە زۆر نییە پزیشکی دان پڕکردنەوەکە پێی ئەڵێ پێویست ناکا پڕی کەیتەوە ئەگەر دانم شوێ ئەتوانی هەر بەمە بەردەوام بی لەبەرئەوەی ئێمە پێش ئەوەی ڕاستکردنی دانەکە بکەین ئەینێرین بۆ لای پزیشکی دان پڕکردنەوە و نەخۆشیەکانی پوک لەبەرئەوەی دڵنیا بینەوە لەوەی کە هیچ کێشەیەکی کلۆری دانی نییە و هیچ کێشەیەکی پوکی نییە. دەکرێت نەخۆشێک ڕەت بکرێتەوە بەدەر لە لە نەخۆشی بۆ نمونە درێژخایەنەکان وەک ئاماژەت پێکرد هیچ نەخۆشیەکیشی نەبێت بەڵام شێوازی لە شێوازەکان کێشەیەک لە دانەکانی هەبێت ئەم کەسە ناتوانێت تەل دابنێت شتی وا ڕوو دەدات؟ وەکو کێشە لە دانەکانا نا، بەڵام لەوانەیە بتوانین لە ئەنجامی ئەوەی کە ئێمە دوو سێ جار کەسەکە ئەبینین و مناقەشەی لەگەڵ ئەکەین بۆمان دەرەکەوێت کە کەسەکە تۆزێک ئیهمالە، کەسەکە گوێڕایەڵ نییە، کەسەکە مەسەلەن هاوکارت نییە، لەبەر ئێمە خۆمانی لێ بەدوور ئەگرین. چونکە بەدڵنیایی ئەگەر ئیشەکەی بۆ بکرێت، نقێمەکانی بۆ دابنرێت، دیارە هەڵسوکەوت و کەسەکە و تەعامول و هینی کەسەکە بەو شێوەیە نییە کە لە ماوەی ئەو دوو ساڵە بتوانێت گوێڕایەڵی ڕێنمایەکان بێت، لەبەرئەوە ئێمە لەبەر بەرژەوەندی نەخۆشەکە هەوڵەین بە جۆرێک لە جۆرەکان خۆمانی لێ بەدوور بگرین. کاتە بێ نەخۆشەکە تێبگا کە ئیهتیمامێکی زۆر زۆری ئەوێ و ئەبێ بەردەوام بێ لەسەر ئەو ئیهتیمامە. بەدڵنیاییەوە. کاک تۆر شێوازی مڕاجەعە کردنی دکتۆر چۆنە؟ ئەبێ زوو زوو ئەم کەسە سەردان بکاتەوە یان ئەگەر سەردانی دکتۆر نەکاتەوە دەکرێ زەرەر بە دانەکەی بگەیەنێ؟ ئەوەش هەمدیسان ڕۆژانە بەڕاستی ئەو کێشەیەمان هەیە هەمدیسان لەگەڵ نەخۆش، لەگەڵ ڕێزم بۆ هەندێک لەو پزیشکانەی کە ئێستا کاری ڕاستکردنەوەی ددان ئەکەن پزیشکی پسپۆڕی ڕاستکردنەوەی ددان نین لەبەرئەوە چارەخوازەکان لە شێوازە زانستیەکەیان نابینن جاری وا دوو هەفتە جارێکیان بین جاری وا زووتر یان درەنگتر نەخۆشی وای یە بۆ لام ئەڵێ بۆچی لە فڵانە شوێن لای فڵانە کەس بۆ نمونە زووتر ئەبینرێم یا درەنگتر ئەبینرێم خۆی شێوازە زانستیەکە لە بەینی چوار بۆ شەش هەفتەیە ئێمە چوار هەفتە جار یانی مانگی جارێک نەخۆشەکانی خۆمان ئەبینینەوە بەڵام جاری وایە ڕووبەڕووی ئەو ڕەخنە. ئەو شتانە بینێ کە بۆچی لە شوێنێکی تر لای دکتۆرێکی تر زوو زوو ئەبینرێ یان درەنگ درەنگ ئەبینرێ بەڵام شێوەزە ڕاستەکە و زانستیەکە چوار بۆ شەش هەفتەیە پێویستە کات دەکرێ لەسەر شێوازی ڕاستکردنەوەکەش یانی سەردانیکردنەکان بگۆڕێ؟ لە سەرەتایە بەو شێوەیە دەست پێکەین چوار هەفتە جاریان بینینەوە بەڵام لە قۆناغەکانی کۆتایە جاری ئیشەکە وردترە بێت پێویستی بە زووترە بینێتەوە دوو هەفتە جاریان بینینەوە لەبەرەوەی کە جاری لاستیکێکی بۆ دانرێت spring ێک شتێکی بۆ دانرێت کە پێویستەکە خۆ زوو زوو ببینیتەوە خۆمان داوایان لێکەین دوو هەفتە جارێ بیان بینین. زۆر باشە زۆر سپاس بۆ بەڕێز دکتۆر بەختیار ئازار زەنگەنە ماستەر لە ڕاستکردنی دانەکانی خۆ سپاس بۆ ڕێنمایەکانت.